محەممەد بن عەبدولوەهاب ڕەحمەتی خوای لێبێ، مناڵەکانی عەلی و حەسەن و حوسەین و ئیبراهیم و عەبدولعەزیز و عەبدوڵڵا، هەروەها فاتیمەشی هەیە کە حەوت کەسن. فاتیمە زۆر ناو نابرێ ئیلا مەگەر مەدحی بکەنەوە بڵێن چۆن ئەسمائی کچی ئەبوبەکری سدیق خوایان لێ ڕازی بێ ناونرابوو ذات النطاقین، ئەمیش پێی ئەوترێ ذات الهجرتین، هیجرەتێکیان بۆ ئیمارات و هیجرەتێکی تریشیان بۆ عومانە. بەهەرحاڵ فاتیمە ڕەحمەتی خوای لێ بێ ئەویش شووی نەکرد و پاشان کۆچی دوایی کرد دوای جەولەی دووهەمی یان دوای هیجرەتی دووهەمی بە هەر وەکو ئەوان بڵێین. کوڕەکانی شێخ حەسەنیان لە تەمەنی باوکیان کۆچی دوایی کرد ڕەحمەتی خوای لێ بێ. کوڕەکەی ئەو ناوی عەبدوڕەحمانە، هەر عالمێکی گەورە دەرچوو، یەکێکە لە تەلەبەکان دیسان. کوڕەکانی خۆی لە لای خۆی خوێندوویانە. حەسەن لە تەمەنی خۆیا کۆچی دوایی کرد، بەڵام ئەولادی هەبوو عەبدوڕەحمان، لە عەبدوڕەحمانیش عەبدوللەتیف هەیە، عەبدوللەتیف ساحەبی کتێبی فەتح المەجیدە. دوای ئەو عەبدوللەتیفیش محەمەدە، محەمەدی کوڕی عەبدوللەتیفی کوڕی عەبدوڕەحمانی کوڕی حەسەنی کوڕی محەمەدی کوڕی عەبدولوەهاب. عەبدوللەتیف وەک وتم ساحەبی کتێبی فەتح المەجیدە. کوڕێکی تریانی کە حوسەینە، حوسەینیش بە هەمان شێوە، جا ئیبراهیم و عەبدوڵڵا و عەلی و عەبدولعەزیزیش هەر لە تەمەنی باوکیا کۆچی دوایی کرد، نا لە تەمەنی دوای ئەو کۆچی دوایی کرد، بەڵام ئەولادی نێرینەی نەبوو، دوو کچی لە بەدوا بەجێمایەکیان ناوی تەرفەیە یان تورفە، یەکی تریشیان ناوی نەورەیە. هەروەها فاتیمەشیان وتم کە چۆن کۆچی دوایی کردووە. دوایی ئەولادەکانی خۆشی تەبعەن ئەولادەکانی خۆشی مناڵی تریان هەبوو، زڕیەتی تریان هەبوو و ئەوانیش بە هەمان شێوە کوڕەکانیان هەندێک لە کوڕەکانیان هەروە عالم دەرچوو.